نابینا بوو، بەڵام هەموو جوانیەکانی عشق و ئەوین و خۆشەویستی لە گۆرانیەکانی ئەو دادەبیندا. بێدەنگ مرد، بەڵام بۆ هەتا هەتایە دەنگ و سەدا و گۆرانیەکانی بە زیندوی دەمێنێتەوە. چلەی ماڵاوایی کوردستانیە، هونەرمەندێک کتابخانەیەک لە ئاواز و گۆرانی و مەقاماتی ڕەسەنی کوردی. ئێمە بە بەرپرسانی حیزبی حکومی ئەڵێن و بە وەزارەتی ڕۆشنبیری و هونەرمەندان نابینایان بابە یەکەوە هەوڵ بدەین لە زووترین کات بۆ دروستکردنی پەیکەرێک لە شوێنێکی شایستە و دیاری شاردا بۆ ئەوەی ببێتە سومبلێک هەم بۆ نابینایان هەم بۆ هونەرمەندان. سابر کوردستانی کوردستانیکی ڕەنگاڵەی بووە، دەنگێکی جوان لە ساتەوەختێکە وەکو هونەرمەندێکی خاوەن هەڵوێست دەرکە و وێڕای ئەوەی کە مرۆڤێکی نیشتیمان پەروەر بووە لەبەرەی گەلدا بوو، مرۆڤێک بوو لەگەڵ ئەوەی کە نابینا بوو، بەڵام درکی بە هەموو دواکەوتووی هەموو وەزەکانی ناو کۆمەڵگای کوردەواری ئەزانی. ئەم هونەرمەندە هەتا وەسفی بکەی کەمە، چونکە هیچێک بوو لەو هونەرمەندانەی کە خاوەنی مەقامات و بەستەی خۆشخۆش بوو، خزمەتی هونەری کوردی زۆر زۆر کرد، شارەزاییەکی باشی هەبوو، بەڵام بەداخەوە جێداخە ئەم نەخۆشیە نەگری سەر ڕێ لێگرت و نێهێشت خزمەتی زیاتر بە هونەری کوردی بکە. سابیر کوردستانی بەتەنها گۆرانی نەدەچڕی، بەڵکو ئاوازدانەر و خاوەنی نووسینی چەندین چیرۆکی خۆشەویستیە لە گۆرانیەکانیدا. کام بوون ئەو کەسانەی هێندەی کوردستانی خۆشەویستی خاک و عشق و ئەوین لە گۆرانیەکانیدا ڕەنگ بداتەوە؟ کاک سابیر بە مانای کەلیمە هونەرمەند بێژە بوو لەو هونەرمەندانە زۆربەی گۆرانیەکانی خۆی ئاوازی بۆ داناون، زۆربەی تێکستی گۆرانیەکانی خۆی نووسویەتی و هەروەها شارەزاییکی زۆر باشیە بوو لە وتنی مەقاماتە. دامان کاتیشە پێم وایە توانوێتی دوو ئامێری مۆزیکیش حەزف بکا کە ئەوە زۆر سوودمەندبوو بۆ پێشخستنی هونەرەکەی کاک سابیر. هونەرمەندێکی گەورە بوو، هونەرمەندێک بوو تایبەت بوو لە بواری مۆزیک و گۆرانی کە خاوەنی دەیان ئاوازی خۆی بوو. ئەتوانم بڵێم چەندێک لە تێکستەکانی گۆرانیەکانی هونراوی خۆی بوو، وای بەڕاستی کەلێنێکی گەورە بوو بۆ هونەری کوردی و لەپاڵ هونەرەکەیە خاوەن کەسایەتێکی بەرز بوو، خاوەن کەسایەتێکی جوان بوو. ئێمە سەرەتا زۆر سپاسی ئەم هونەرمەندە بەڕێزانە و ئەم یادا پیرۆزە دەکەین کە دەستگای مرۆیی مام و نابینایان و سەندیکای هونەرمەندان ڕێکیان خستووە. دەستخۆشی بۆ هەموو لایەک، بۆ هاوخەمیتان، بۆ وەکو کەناڵێک کە لە یادەکەی و هەروەها لە کاتی ناشنەکەیدا ئامادە بوون. زۆر سپاسدانەکەین، دەستان خۆش بێت. هونەرمەند سابیر کوردستانی ساڵی 1955 لە شاری کەرکووک لەدایک بووە. بۆ یەکەمین جار لە تەمەنی 15 ساڵیدا گۆرانی دەڵێت. خاوەنی چەندین گۆرانیە کە بۆ هەتا هەتایە بە نەمری و بە زیندویی لە گوێی هەر یەکەماندا دەزرنگێتەوە. مخابن ئەم هونەرمەندە گەورەی هەر چوار پارچی کوردستان لە دەی 8/2020 بە نەخۆشی ڤایرۆسی نەگریسی کۆرۆنا ماڵ ئاوایی دەکات. گۆران سەید نووری، گەلی کوردستان، سلێمانی.